هەڵبژاردی لاوانی عراق کۆتایبەکەم پێمەشقادا خراو حەوت ڕۆژێکی خۆی یەنا لە قاهیرە و تێیدا یەکیاری دۆستانی بەرەمبەر با هەڵبژاردی لاوانی میسر ئەنجامدا. ئیمان محەممەد رانێری هەڵبژاردەکە گەیشتە پێگاتی کۆتایی پێشتەدەریەکە لە عەبدولقادر ئەییوب و عەلی شاخەوان و مەسر فەخرەدین لە نێولێر و زەکەریا تارێق لە نێکەرەق بانگێشکراوە. یەکەم پاڵمەشەکە ئامادەیانە بوو، دواتر یاریزانانی پیشەگەریش بانگێشکرا. تەنیا بولودحەسەن و شوان سیروان یاریزانانی کورد ئامادەیان نیشاندا پەیوەندی بە هەڵبژاردی لاوانی عێراق بکەن. دوای چەند یەکەیەکی مەشغوڵ ڕاهێنەر هەردووچانی لاپێگاتەکە هێشتەوە. جامی عەرەبی بۆ لاوان لە 23 مانگە دەست پێ دەکات و عێراق لە کۆمەڵەی سێمە یاری لەگەڵ هەڵبژاردەکانی سەنیگال و لوبنان و دورگەکانی قەمار ئەنجام دەدات.